یاریەکی تر لەو یەک لەو یاریانە بوو کە چاوەڕوان نەکراو بوو کە ئەو ئەنجامە ڕووبداتن، یاریەکەی مسڕ و بەلجیکا بوو کە 1-1 کۆتایی هات. بەلجیکا یەک لەو هەڵبژاردانەیە کە نائومێدکەرە بەڕاستی، ئاستی زۆر خراپە، دیبرۆین دیبرۆینەکەی جاران نییە، دۆکوش هازارد نییە، یعنی زۆر ترۆسارد. ترۆساردەکەی ئەرسناڵ نییە. هەت نەک ترۆساردەکەی ئەرسناڵ، دەتوانم بڵێم ترۆسارد کاراسکۆ نییە. بەڵام لوکاکۆ یەکە وەک خۆیەتی. وەڵی لوکاکۆ کاک لیز یاریەک باشە دوو یاری خراپە، دوو یاری باشە سێ یاری خراپە. بەڵام وەکو سەرەڕم وەکو سەرەڕم یاریزانەکە لە یەک جێم دەتوانین سوودی لێ وەرگرین. گۆڵکاری مێژووی هەڵبژاردەی بەلجیکاشە باوە لەبیر نەکەین. بەس وەکو باشی میسڕ باشتر بوو لە بەلجیکا. میسڕ بەڕاستی هیچ ئەستێرەیەکی تێدا نییە بێجگە لە محەمەد سڵاح و عومەر مەرموش هیچ ئەستێرەیەکی ناودار نییە. دوو یاریزانی لە پێنج خولە گەورەکە ئەوروپا یاری دەکەن. ئیمام عاشوور و هەندێک یاریزانی تر هەبوو لە مسڕ بە جدی ئەو یاریزانانە گوناحە کە لە ئەوروپا یاری ناکەن هەمووی لە ئەهلی لە ئەهلی و لە زەمالێکی مسڕی یاری دەکەن و شتێکی تریش هەبوو بەلجیکا لە 2018 کە مارتینز ڕاهێنەرایەتی دەکرد ئەو مارتینزە کە ئێستا ڕاهێنەرایەتیکردنی ڕاهێنەرایەتی پرتوگال دەکات ئەو نەیتوانی ئەو جیلە زێڕینەی کاراسکۆ و دیبرۆین و لوکاکو لە باشترین ئاستی خۆیدا بوو، هازارد و کۆمپانی و ڤێرتۆنگن و کۆمپانیا و یان یەک کۆمەڵ یاریزان. کۆمەڵێک ئەستێرەی زێڕینی پرتوگال بەلجیکایان پێدەوت، نەیتوانی هیچ نازناوێک ببات. خوا پێکهاتەکە بخوێنمەوە ئەگەر لەبیرم نەکردبێت. لە گۆڵپارێز کۆرتوا. کۆرتوا. لە بەرگریکار تەمشا بەرگریکارەکانی کە ئالدەرڤێلد گۆڵ بەرگریکاری تۆتنهام بوو. ڤیرتۆنخن گۆڵ بەرگریکاری تۆتنهام بوو ئەو کاتە. کۆمپانی هەبوو. ڤێرمایلینی هەبوو. لە باڵی چەپ لوکاکۆی هەبوو کە برای لوکاکۆیە، بەرگریکارێکی باڵی چەپ و خێرایە. لە باڵی ڕاست مونیێر هەبوو، ئێستاش هەر مونیای هێناوەتەوە. لە ناوەڕاست وێستڵ هەبوو، یاریزانی پێشووی ئەتلەتیکۆ مەدرید و لە دۆرتمۆند یاری کردووە. فیلاینی هەبوو، فلاینی هەبوو، دیمبێلی هەبوو، کاراسکۆ، ئیدین هازارد، سۆرگان هازارد، دیبرۆین، مێرتنس، لوکاکۆ، ئۆریگی، بێنتیکی، یانی ناوەکان تەواو نابن. ڕاستە. بەو هەموو یاریزانە. باشترین جیلی زێڕینی بەلجیکا. هەر گۆڕان یاریزانانی کە لەسەر کورسیە دەک بوون هیچ جیاوازیی وایان نەبوو لەگەڵ یاریزانە ناو یاریگا یاری دەکەن و ئەنجامێکی وا گەورەشی نەبوو بەڕاستی بەس ئەوە بوو بەلجیکا نائومێدکەرە.